خورما ئاوێت دابەشەکەین. کاتی بەربانگە و ژمارەیەک کوڕ و کچی گەنج هاتوونەتە سەر ڕێگای سلێمانی تاسڵوجە بۆی کە ڕۆژوانان لێرەوە تێدەپەڕن لەناو ئۆتۆمبیلەکانیاندا بەربانگ بکەنەوە. ئەگەر هاوکار وێنەکان بگوێزێتەوە لێرە لە سەرەو شەقامە خورما و ئاو دەدرێت بە ڕۆژوانان بۆ ئەوەی کە بەربانگ بکەنەوە لە ناو ئۆتۆمبیلەکانیاندا لەبەرەی کە فریای گەیشتن بە ماڵەوە ناکەون بۆیە ئەمان لێرە ئاو و خورمایان پێدەدرێت کە ئەما وەکو کارێکی خێرخوازی ئەمان لێرە ئەماکەن سڵاو لێ بێ ئەم کارە بەردا لە کێکەوە دەستان پێکردووە؟ ئەم کارە لە سەرەتای ڕەمەزانە دەستمان پێکردووە لە دەمە و ئێوارانی ئێرە تاوەکو کەسانی کە ڕێیان دوورە و لە کاتی خۆیان ناگەنەوە ماڵەوە توان لێرە ڕۆژوەکانیان بشکێنن ناو سارەکانیانە. چی چیان هێنێ؟ خورما ئاوێت دابەشەکەین ئاتا هەر فریا ئەوە ئەکەوین. با من زۆر لە کاتێ نەگرم سەقاڵی کارەکە و بە ئەمان لێرەن بۆ کارێکی خێرخوازی بۆەوەی کە ئاو خورما بن بە هاوڵاتیان بۆەوەی کە ڕۆژوەکانیان بشکێنن لەبەرەوەی کە ئەو ئۆتۆمبیلانە بەهۆی لۆد و قەرەباڵغی زۆری سەر شەقامەکان هاوڵاتیان لەوانەیە لە کاتی خۆیدا نەگەنە ماڵەوە بۆیە ئەمان بۆ بەربانگ ئاو خورمان پێدەدەن تاوەکو ڕۆژوانە کە بەربان بکەنەوە ئەوەی دەیبینن ئەمە سەر ڕێگای سلێمانی تاسڵوجەیە لە ئاستی گەڕەکی ڕاپەڕیندا کە قەرباڵخێکی زۆر هەیە ئۆتۆمبیلێکی زۆر دەیانەوێت لەم کاتەدا بگەنەوە بە ماڵەکانی خۆیان بۆی بەربان بکەنەوە بۆیە کە بۆی قەرەباڵخیەوە هەندێک کەس و هەندێک کەسی بۆی کاروبارەوە کە درەنگ کەوتون ناتوان لە کاتی گونجاودا بگەنە ماڵەوە ئەمان وەک کارێکی خێرخوازی ئاو و خورمایان پێدەدەن و ئەم بابەتە بەردەوامی هەیە ئەمەی دەیبینن ئەو دیمەنانەن کە لە سەر ڕێگای سلێمانی تاسوجێ لە ئاستی گەڕەکی ڕاپەڕیندا وەک کارێکی خێرخوازی وەکو هاوکاریەک بۆ هاوڵاتیان ئەمان کارێکی خێرخوازی دەکەن لێرە کە چەند کوڕ و کچێکی گەنجن ئەم کارە دەکەن و کارێکی خێرخوازی بن کە قسەم لەگەڵا کردن کە ئەیانەوێت هاوکاری هاوڵاتیان بکەن و هەم لەو خێرەدا بەشدار بن.